سڵاوتان لێ بێت بینەرانی کوردسات نیوز من ئاڕۆ تۆفیقم لە ئەڵقەی ئەمشەوی بەرنامەی پانۆراما پێتان گەیشتنەوە بۆ قسە و باسکردن لەسەر ڕێکەوتنی هەرێم و بەغدا لەسەر دۆسیەی نەوت هەمومانە زانین دوای دە ساڵ لە سربەخۆی فرۆشتنی نەوتی هەرێمی کوردستان و لە ماوەی ئەو دە ساڵەدا ئەو هەموو مەینەتی و دەردەسەری و نەگبەتی کە بەسەر خەڵکی کوردستان و بەسەر موچەخۆرانی هەرێمی کوردستان و هەروەها بەسەر ئەو پرۆژە گرنگە ستراتیژیانی کە لە هەرێمی کوردستاندا هات، دواجار بە هەوڵی زۆرینەی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان و لە سەروو هەموویانەوە یەکێتی نیشتیمانی کوردستان و ئێستاش ئەو خۆشحاڵێ زۆرەی خەڵکی کوردستان کە پێیان خۆشە جارێکی دیکە مەلەفی نەوت چۆتەوە ژێر دەستی حکوومەتی عراق و لە ڕێگەی عراقەوە نەوتە فرۆشرێ و دواجار هەر لەو ڕێگەیەوە پشکی هەرێمی کوردستان لە پرۆژەیاسای بودجە و لە ماف و شایستە دارایەکانی دەگاتە هەرێمی کوردستان. ڕێکەوتنەکە تا چەندە گرنگە بۆ خەڵکی کوردستان؟ ئەوەی کە لە ڕێکەوتنەکەدا واژۆ کراوە تا چەند ئەتوانێت لە داهاتوودا جێ بکرێتەوە لە یاسای نەوت و گاز کە بڕیارە لە پەرلەمانی عێراق خوێندنەوەی بۆ بکرێت؟ هەوڵەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بەو ئاراستەیە کە لە ڕابردوو هەمیشە پێداگر بوو و داکۆکییەکە لەسەرەوەی کە پێویستە چارەسەری مەلەفی نەوت لە بەغدا بێ و فرۆشتنی نەوت لەلایەن بەغداوە بێ، ئێستا وەکو ئەنجامەکەی ئەبینین تا چەندە گرنگە بۆ ئەم قۆناغە. ئەو پارەی کە لە داهاتوودا دێت تا چەندە کاریگەرە بێت بۆ بوژانەوەی هەرێمی کوردستان بەبێ جیاوازی و بە شێوازێکی دادپەروەرانە بەسەر هەموو خەڵکی کوردستان بەسەر هەموو ناوچەکانە دابەشەکرێ. ئەو پارەی کە لە داهاتووە دێت تا چەند کاریگەری بێ بۆی کە هەرێمی کوردستان و حکوومەتی هەرێمی کوردستان پرۆژەیاسای بودجەی هەبێت و بینێرێتە پەرلەمانی کوردستان. ئەم شەو لەسەر کۆی ئەم بابەتە گفتوگۆکەین بە میوانداری برای بەڕێزمان کاکە سەرکۆ ئازاد گەڵاڵی ئەندامی لێژنەی دارایی لە پەرلەمانی کوردستان کاک سەرکۆ بەخێربێی خۆشحاڵین ئەم جارەژە نزیکەوە بینی ڕێککەوتنەکە واژۆ کرا و خەڵکی کوردستان بە گشتی ینی زۆریان خۆشحاڵن بەرپرسانی باڵای هەرێمی کوردستان خۆشحاڵن و لەسەر هەمووشیانەوە ینی نایشارینەوە بەڕاستی هەوڵەکانی یەکێتی نیشتیمانی کوردستان کە ئێستا لە میدیاکانەوە ئەیبیستین لە سەر شەقامەکان و لە شوێنە گشتیەکانە کە خەڵک باسیەکە دەرەنجامەکەی ئەوەتا هەر گەیشتین بەوەی کە ئێمە دواجار ڕووبکەینەوە بەغدا و نەوتەکەی تەسلیم بکەین بەگشتی قسە و باست و خوێندنەوەت بۆ ئەو ڕێکەوتنی کە ئەمڕۆ واژۆ کرا لەگەڵ عێراق دەچۆنە؟ زۆر سپاس بۆ جەنابت بۆ بینەرانی ئازیزی کەناڵی کوردستان لە ڕاستیدا ئێمە لە ماوەی ئەو کاتەی کە ناونرا ئابووری سربەخۆ بووە هۆی ئەوەی کە خەڵکی کوردستان بێتەوەی کە هەم قەیرانێکی ئابووری گەورەی توش بێ و بێتەوەی ئەوەی کە گەشەی ئابووری لە هەرێمی کوردستانە نەما حتا ئەوەی کە نەما جگە لەوەی جگە لەوەی کە گەشەی ئابووری تێدا نەماوە پرۆژەکان وەستێنرا و لەگەڵ ئەوەی کە ناتوانرا خزمەتگوزاریە گشتیەکان لە کارەبا لە تەندروستی لە بەنزین لە نەوتی سپی لەمانە دابین کرێەوە ڕێگەوبان ئەمانە جگەل لەمەیش کە هەرێمی کوردستانی هێنایە حاڵەتێکی زۆر خراپ و خۆتان نەزان لە دوای 2014ەوە زۆرترین خۆپیشاندان و ناڕەزایەتی لە ناو خەڵکی کوردستان و چین و توێژە جیاوازەکانی هەرێمی کوردستانەوە بووە و یەکێک لە ئەساسیاتەکانی ئەوەیش کار گەشتە ئەوەی کە دەستیان بۆ گیرفانی موچەخۆران و هاوڵاتیانی هەرێمی کوردستان برد و لە تاریخی حکومڕانی کوردستانە و لە تاریخیشە لە هیچ شوێنەکان نەبووە کە دەست ببرێ بە لێبڕین بە دزین بە بردنی مووچە و پاشەکەوتکردنی مووچە ئەمانە هەمووی لە سای ئەم چۆنەڵێ ئابووری سربەخۆ بوو کە نەوت هەناردە بکرێن بەڵام خۆی کێشەکە چی بوو لە سەرەتادا بە هەشتێکیان بۆ خەڵکی کوردستان دروست کرد کە ئێمە نەوتی خۆمانە فرۆشین ئێمە هەرێمی کوردستانە بینە ئاڵای کوردستانە بینە سەر وزەی جیهانی و ئەمڕۆ بینیمان ئاڵاکە لە بەغایشە هەڵنەکرا کەس ینی پێی ناخۆش نەبووە گەر وابێ بەڕاستی هەمووان پشتگیری ینی قسەکەم ئەمەوێ بە تەواوەتی سوورەکە باس بکەین چونکە ئەمە بەشێکی لە ڕابردووە ئەمە ئەم خۆشحاڵی و دەرهاویشتانی کە ئیسایی بینین هی ئەو عەزێت و مەینەتی و سگگوشینەی هاوڵاتیان و موچەخۆرانی هەرێمی کوردستانە هەموو قەیرانەیەک بە دوای یەکە ئەم هەموو قەیرانەیە کە بەهۆی ئەم هەناردەکردنی نەوتەوە خۆ هەموو خەڵکی کوردستان بڕوا ناکەم هیچ تاکێکی خەڵکی کوردستان حەز نەکا دەوڵەتی خۆی هەبێت. کە بینیمان چی بەسەر هەرێمی کوردستان هێنا بە بانگەشەکردن و دواتریش چۆن گەڕانەوە و هەموو کەسێک حەزەکە هەرێمی کوردستان ئاڵای پیرۆزی کوردستان لە وزەی جیهانیا ببینرێت و بتوانێت ئەم نەوتەی خۆی، ئەم نەوتەی کە پەیوەستە بە داهاتووی نەوەکانی ئێمەوە، پەیوەست نییە بە یەکێتی و پارتی و گۆڕان و هیچ لایەنێکی سیاسی و ئەمە پەیوەستە بە خەڵکی کوردستان و بە وزەیەکێکە لە بابەتە ستراتیژەکان. بەڵێ بەڵێ هی گەلە. ئەمە ئەمانە هەمووی هۆکار بوون بۆی کە ئەمانەی کە ئیدعای سەربەخۆیی نەوتیان ئەکرد و پارتی دیموکراتی کوردستان لە ئەساسەوە من ئەمێ یعنی بە ڕوون و ڕاشکایی بڵێم چونکە ئێمە لە پەرلەمانە نەمان شاردۆتەوە یعنی لە چوار ساڵی ڕابردووی پەرلەمانە قسەمان کردووە لە بەرامبەر سەرۆکی حکوومەت هاتووەتە پەرلەمان و قسەمان کردووە وەزیری سامانە سروشتەکان هاتووە باسمان کردووە ئێمە لە فرۆشتنی نەوتا لەوەی کە بە بوو بە ئەوەی کە ئەمان باسیان کرد ئەبێ بە نیعمەتێک بۆ خەڵکی کوردستان ئەبێتە هۆی بوژانەوەی ئابووری کوردستان ئەبێتە هۆی ئەوەی کە گەشەی ئابووری کوردستان بێ ژێرخانی ئابووری و سەرخانی ئابووری هەرێمی کوردستان زیاد دەکرێت و هەموو هاوڵاتیەک حتا باسیوانە کرد ڕەسیدێکی بانقی ئەکرێتەوە مانگانە 500 دلار بۆ هەموو هاوڵاتیەک ئەو مناڵی کە لە دایکە بێت وەکو کوەیت و ئیمارات پارێکی حسابی بۆ دانرێت بەڵام بینیمان بە سایەی ئەم ئابووری سەربەخۆی کە پارتی دیموکراتی کوردستان و دەستی گرت بەسەر مەلەفی نەوتیە و مەلەفی نەوتی لە تاریکی و لە ناڕۆشنی و ناشەفافی ناشەفافیەت هێشتەکانیش بە شخصی کران. جگە لەوەی کە ئەیانوت ئێمە ڕەسیتی بانقیەک هێڵینەوە ئەکەینەوە بۆ مناڵێک کە تازە لە دایکە بێت و پارەی ئەخەینە سەر هەموو مانگێک ئەوەی کە مناڵی من لە دایکە بێت ئێستا یەکی 10هزار دلار قەرزارە بەهۆی ئەم سیاسەتی نەوتیەوە کە بینین 32 ملیار دلار قەرزارین لە پای ئەو فرۆشتنی 32 ملیار 32 ملیار تەواو مەبلەغە؟ بەڵێ بەڵێ 32 ملیار دلار حکوومەتی هەرێمی کوردستان بە قسەی بەڕێز سەرۆکی حکوومەت مەسرور بەرزانی هی کێیە؟ یانی ئەم باسی ئەوەی 32 کردووە ملیارە خۆی یعنی کێشەکەمان لەمایە بۆیە من باسی ئەمەم بۆ کردی ئێمە یادگارێکی تاڵمان هەیە لەگەڵ بە دڵنیایی. فرۆشتنی نەوتی هەرێمی کوردستان لە ڕێگەی تورکیاوە و بە سەربەخۆ ئەمە بووە هۆی ئەوەی کە وێرانیەکی گەورە بەسەر هاوڵاتیانی کوردستان و ئەم هەرێما بێت بۆیە یەکێتی نیشتیمانی کوردستان لە چەند ساڵی ڕابردووە بە تایبەتی لە چوار ساڵی ڕابردووە بە جددی کاری وەیە کرد کە پێویستە کات عمقی ستراتیژی چارەسەرکردنی کێشەکانی هەرێمی کوردستان بەغدادە نەک تورکیا نەک نەک ئەنقەرەیە نەک هەر شارێکی هەر وڵاتێکی کەیە بۆیە ئێمە کارمان زۆر لەسەر کرد لە کات لە کاتی پەرلەمانە لە وەکو فراکسیۆنی یەکێتی وەکو ئەندامانی لیژنەی سامانە سروشتەکانیش کە ئێمە ئەندامین لەوێ و لە کۆبوونە تایبەتەکانمانە لەگەڵ وەزارەتی سامانە سروشتەکان و لەگەڵ ئەوەی کە پەیوەستە بە مەوزوعی نەوتیەوە ئێمە یعنی چەندین داواکاریمان کردووە من بۆ خۆم 34 واژوم لە معارەزەکانیش کۆ کردەوە بۆ ئەوەی کە وەزیری سامانە سروشتەکان بێت و سەرۆکی حکوومەت بێتە پەرلەمانی کوردستان باسی لەسەر قسەی سەرۆکی هەرێمی کوردستان بەڕێز نێچیرەڤان بەرزانی کە عقدی 50 ساڵی کردووە پێویستەکات ئەم حکوومەتەی ڕابردوو سەرۆکەکەی نێچیرەڤان بەرزانی بۆ ئێستا مەسرور بەرزانیە لە پارتی دیموکراتی کوردستانە یعنی ئەمە یعنی ئەوە نییە ئەم خۆی بێبەریکات لە کابینەیەکی تر ئەمە شتێک نییە ینی حقیقەتێکە داوامان کردو بێنە ئەوێ بەڵام ئامادە نەبوون بێنە پەرلەمان ئەمان بە هیچ شێوەیەک ناچوونە ژێرباری قسەی هیچ ئۆپۆزیسیۆن هاوڵاتیان ئەوانەی کە زەرمەند بوونە و پەرلەمان تەنانەت هاوپەیمانەکانی خۆشیان بزەبت خۆیسای بینین ئێستا ئەوانەی کە هاوبەشی ڕاست هاوبەش بوونە لەم حکومڕانیەوە و خوێنیان داوە بۆ ئەم حکوومەتە ئێستا چۆن مامەڵاکەن لەگەڵیانە و ئێستا خۆیان کردو بەوەی کە چۆنەڵێ قۆرخکارێکی گەورە بووە لە مەلەفی نەوتە بۆیە بە بەش بە حاڵی خۆم و بە قەنەعاتێکی مطلقی خۆمەوە ئەم ڕادەستکردنەوەی نەوتی هەرێمی کوردستان بە بەغداد بڕیارێکی باشە و دروستە لە جێی خۆیەتی بڕیارێکی دروستە بەڵام ئەبوایە دە ساڵ پێش ئێستا بکرایە ئەمە ئەبوایە لە جیاتی ئەوەی ئێمە ئەو دوایی دێمە سەر ئەگەر جەناب و مەجالم بی زەرەر لەو دە ساڵی ڕابردووە هەرێمی کوردستان چەند ملیار دۆلار زەرەری خۆشە کردووە چینە وردەکاریەکانەوە لە چەندێکمان زەرەر کردووە و چەندێکی بۆ بۆ کۆمپانیا حیزبەکانی پارتی دیموکراتی کوردستان ڕۆیشتووە و چەندێکی بۆ ئەو مەلەفانەی کە پەیوەست بووە بە دەڵاڵەکانی بواری نەوتیەوە ئەمانە و چەندێکیش هاوڵاتیان موچەکانیان پاشەکەوت کرا و پارەیان نەبووە بچێت. جلی جەژن کڕێن لە جەژن سێ مانگ جارێک موچە نەدراوە یعنی هەبووە لە سا 25 موچەی پێدراوە هەبووە چوار مانگ جارێک لە ساڵێکە شش چوار موچە دراوە یعنی ئەمانە یعنی ئەبینین هەندێک کۆمپانیای حیزبی من ئەمە لە خودی وجودی سەرۆکی حکوومەتە لەناو پەرلەمان وتمە کۆمپانیاکان هەمویان بوون بە ملیارات دۆلار و خەڵک گیرفانی هاوڵاتیان و موچەخۆرانی هەرێمی کوردستانیش دراوە هیچی تێدا نییە کە لە دەسایی ئەم نەوتە هەبێ ینی کۆمپانیا بووە نزیکەی لەو دە ساڵە نزیکەی سی میلیارد دۆلار هینی هەبووە ینی وەبەرهێنانی کردووە لە بواری نەوتیا ینی ئەمانە هەمووشی و بۆری کوردستانی پێدراوە ینی هەر بۆریەی کە حکوومەت هەرێمی کوردستان خۆی دروستی کردو دواتر فرۆشراوەتەوە بە بەو کۆمپانیایەکی کۆمپانیای کار کە کۆمپانیای پارتی دیموکراتی کوردستانە بۆ حیزبیە هەمومان نەزانین و دواتر حکوومەت هەرێمی کوردستان مانگانە لە هەشت مانگە پارەی ئەوەی لە داوەتەوە بەکار کە پێی فرۆشتووە لە هەشت باشە کاک سەرکوانی کەواتە ئەمانە هەمووی هۆکارن بۆ ئەوەی هەموو هاوڵاتێکی کوردستان خۆشحاڵ بێت خۆشحاڵ بێت چۆن ئێمە لە ناو قاعاوتمان پارەی نەوت و داهاتی نەوت لە بەرمۆدایە یعنی لە سێگۆشەی بەرمۆدایە یعنی ئەمە بەڵێ بەڵێ یعنی نامێنێتەوە یعنی ئێمە ئەگەر جەنابت یارمەتیم بی وڵی بەجار ینی بۆ نمونە قسە لەسەر ئەوە بکەین ئێستا ڕێککەوتنەکە کراوە لە نێوان هەرێم و بەغداوە و تاوکو جەنابیشت ئاماژەی پێگەی چکە تۆ ینی بەدەر لەوەی کە هاوڵاتیشی یاسایی ئەم هەرێمەی پەرلەمانتاریشی زەبت ینی پێگەکەت پێگەیشی گرنگە یعنی تا تۆ بۆ نمونە بە هەردوو پێگەکە خۆشحاڵی کاڵی پێم خۆشەکە نەوتی هەرێمی لە قازانجی هاوڵاتیانی کوردستانەوە ئەم پارە ئەم دزی و جەردەیەی کە لە نەوتاکرا ئەو چەتەیە کە لە نەوتاکرا ئێستا ڕێگری لێکرێ خۆ ئەمە خۆ ئەم ئێستا کە هاتونتە ژێربار قەتع بووە خۆمە ینی لە ئیجباریا بووە ئەمە پرسم یان سەر ڕێکەوتنەکە ئیمزا کراوە و ئەوەی کە هەیە یانی بۆ نموونە دەبێ بە پێی ئەو ڕێکەوتنە شایستە و یانی مووچەی هەرێمی کوردستان لە بەغداوە بێت. ئەتوانین بڵێین کۆتایی بە هەموو ئەو بابەتە نەخوازراو و گەندەڵیانە ئەهێنێ کە جەنابت ئاماژەت پێدا و دواجار ئەوەی کە سوودمەند دەبێ لە نەوتی هەرێمی کوردستان خەڵکی کوردستانە؟ خۆی ئەزانی کێشەکە چیە کاک هاوڕێ ئێمە لە ماوەی دە ساڵی ڕابردووە ئێمە دوو هینمان هەیە دوو مەرحەلەمان هەیە لە 2004 بۆ 2014 2004 بۆ 2014 مەرحەلەیەک بووە کە نەوتمان دەرنێناوە هەمان بووە بەڵام بەو شێوازە نەمان فرۆشتووە بە بۆریان نەمان ناردووە بۆ جیهان ئەم 2004 بۆ 2014 حکوومەتی عێراقی هەموو مانگێک یان ساڵانە بودجەی ناردووە هەندێک جار مانگانە بووە و خەڵک ئەزانێت لە ساڵی 2007 و 2008 و 2009 و 2010 و 2011 ساڵە خۆشگوزارێنەکانی هەرێمی کوردستان بووە هاوڵاتیانی کوردستان بووە من من بۆ خۆم پەرلەمانتار نەبوومە توانیمە سێ ئیش بکەم ئەو کاتە یعنی ئەفسەر بوومە لە ئیشی کەم کردووە برادرم هەموو خەڵکی کوردستان توانی وەزعێکی ئابووری زۆر باشەوەیشی باشە بوو لام موچەی دواناکەوت موچە جەژنانە هەبوو سەر موچە هەبوو پلە بەرزکردنەوە هەبوو دامەزراندن هەبوو پرۆژەی گرنگ جێبەجێکرا خۆ ئەو پرۆژانەی کە ئێستا هەیە بۆ منە بە تایبەتی لەم شارە هی و سەردەمەیە خۆمە دە ساڵە بێت ئێمە لە خنکانایە جگە لەمە مەرحەلەی کە دەست پێکات مەرحەلەی 2014 بۆ 2023 بەڵێ کە مەرحەلەی ئابووری سەربەخۆ و هەناردەکردنی نەوتی کوردستان بە سەربەخۆ بەوەی کە بتوانین ئێمە خۆمان بیفرۆشین و خۆمان داهاتەکەی بێنینەوە ئەم مەرحەلەیە مەرحەلەیەکی قورس بۆ بە هاوڵاتیان مەرحەلەیەکی ڕەش و تاریک بووە لە مێشکی هەموو تاکێکی هاوڵاتیانی کوردستانە و هۆکار بوو بۆ ئەوەی کە چەندین خێزان لە یەک جابێتەوە بۆ ئەوەی کە هیچ هاوڵاتیەک لەم لەم هەرێمەی ئێمە کە موچەخۆر بێ نەیزانیوە مانگی ئایندەی موچەکەی کێ درێت چارەنووسی ینی ئەمە ئەمە ینی چۆنەڵێ ئەم ماوەی کە ئابووری سەربەخۆ بووە تاڵ بووە خراپ بووە بۆیە خەڵک ئومێدی وایە کە هۆکاری دڵخۆشیەکەی بەوەی کە ئەوە بێ خۆی مە ناڵێن حکوومەتی عراقی حکوومەتێکی شەفافی پاک و بێگەردی چۆنەڵێ چاکە خوازی ئەمانەیە خزمەت گوزارە بەڵام ئەبینین لە حکوومەتی عێراقی مانگانە من بۆ خۆم ئەزانم سۆمۆ لەو مانگا چەندێکی فرۆشتووە بە چەند فرۆشتوێتی بۆ چ وڵاتێکی ناردووە و چەندێکی گەڕاوەتەوە بە چەند دۆلارەکە بە چەند دینار گۆڕاوە شەفافە هەمووی ئەمانەی تایە ئیتر لە دوای ئەوە ئەدزرێت ئەخورێت. گەندەڵی تیاکری ئەمە جیاوازە بەڵام لەو کاتەی ئەچێتە ناو بۆریوە حتا ئەو کاتەی ئەفرۆشرێ و ئەخرێتە ناو چۆنەڵێ هینەکانەوە کەشتیەکانەوە ئەبرێت بۆ وڵات بار هەڵگرەکانەوە هەمووی دیارە و پارەکەیشی لە چ بانقێکە ئەگۆڕێتەوە ئەچێتە سەر ڕەسیدی دێتەوە بۆ وەزارەتی دارایی عێراقی وەزارەتی مالی عێراقی دیارە هەمووی بە داتا و ژمارە ئەمە هۆکارە ئەم دوو هۆکارە ئەوەیە کە لە حکوومەتی هەرێمە یەکەم ئەوەی کە وت بینیمان وەزعێکی خراپە بووە دووهەم ئێمە من بۆ خۆم وەکو بڕیاردەری لیژنەی سامانە سروشتیەکان هەتاکو ئەم کاتێک لەگەڵ جەنابتا قساکەین لیژنەکەمان سەدان داواکاری و نووسراوی کردووە کە بێن لەگەڵمانە دانیشتن حتا لیژنەی پەرلەمانی کوردستان بۆی نییە چاودێری ئەو ئەوەی دیلۆیتیش بکات یعنی ئەبێ داوا لە حکوومەت بکەیت اینجا پرسیار بکاتێ ڕێکەوتنیکی کردو بۆیە ئەو برادەرانەی کە لە لیژنەی سامانە سروشتەکان و ئێستا گوێیان لێمانە لە پارتی لە یەکێتی لە گۆڕان لە کۆمەڵ کە پێشووتر لەگەڵمانە بوونە برادەرانی یەکگرتوو دڵنیان لەوەی کە هیچ زانیاری و داتایەکیان نەدراوە پێ بەڵام منێک کەی بینم وەزارەتی نەوتی عێراقی و سۆمۆ کە ئەمە ئادرێت بە هەموو پەرلەمانتارێک بە هەموو هاوڵاتیەک بە منێکی دانیشتووی هەرێمی کوردستان دڵنیایەک مایاتێک کە ئەگەر ئەم پرۆسەیە بچێتە بەردەستی حکوومەتی عێراقی جیاوازە لە ناشەفافێتەوە بێتە شەفافێ ئەچێتە دەست یەکێک لەو کۆمپانیانە یان ئەوەی کە پێڵێت سۆمۆ وەزارەتی نەوتی عێراقی هەموو شتەکان و بە شەفافی ڕوون و وازح بێ بەڕاستی ئەو کاتە. دواتر ئێمە قسەکەمان خەڵکەکە بێت ئەو کاتە چاودێری چی بکە خۆ ئێستا ئێمە بۆ نمونە لە 2000 دوای ئەوەی کە ئابووری سەربەخۆ هاتوو لە دوای 2013 حکوومەتی هەرێمی کوردستان عیبێکی گەورە بووە کە بودجەی نەبووە یعنی معقول لە هیچ تاریخێکە ئێمە من بۆ خۆم چوینە لە بانقی نێودەوڵەتی خولێکی بۆ لیژنەی لە مانگی دووە خولێکی کردەوە بۆ لیژنەی مالی عێراقی و لیژنەی مالی هەرێمی کوردستان بۆ هەردووکمان باشە لەسەر چۆنێتی ئامادەکردنی بجا چاودێریکردنی ڕێکخستنی دادپەروەری عدالەتی ئەمانە عیبەیەک بۆ ئێمە کە نەمانەتوانی قسە بکەین بەغا باسی بودجەکانی ئەم دە ساڵی ڕابردووێ کرد ئێوە نەتانەتوانی بە هیچ شێوەیەک نەمانەتوانی هیچ بکەین حتا حسابی ختامیمان نەدراوەتە یعنی بۆیە ناشەفافیت لە نەوتەکە هەبووە لە هەرێمی کوردستان لە خەرجکردە و بە شخصیکردنی پارەی داهاتی نەوت و دواتر فرۆشتنەوەی بۆ کارێکی حیزبی یان بۆ گەورە دواتر ئەو ناعەدالەتی و نادادپەروەرەشی کە هەبووە. تخوا با بچینە سەر بابەتی یانی بڵین چکە باست لە زەرەری هەرێم کرد لە ماوەی ڕابردوودا لەو دە ساڵە با باس لەو قازانجەش بکەین کە ئیتر لەمەو دوا بۆ نمونە وەکو باس دەکرێ ینی پشکی هەرێم زیاد لە تقریبا 17 تریلیۆن دینارە لە پرۆژیاسای بودجەی ساڵی 2023 عراقە ینی ئەگەر وابێت ساڵی سەرو تریلیۆنێک مانگی سەرو تریلیۆنێک دێت بۆ هەرێمی کوردستان لە ماوەی دە ساڵا تۆ وتت زەرەرێکی زۆرمان کرد بەهۆی فرۆشتنی نەوت. باشە حەزەکەم ئەو زەرەرانەم پێ بڵێی لە مقابلە ئەگەر بتانی ینی چۆن ئەڵێ ها بەراوردێ بکەی لەگەڵ ئەو قازانجی کە ئێمە تر لەم و دوایکەین وەکو خەڵکی کوردستان هەر لەم هی ئەم دە ساڵی ڕابردوو باش قازانج و زیادەکەی دەرەکەین دەرەکەوێت حەق زۆر باش دواتریش بە وردی باسەکەم چیمانە بێ پشکی هەرێمی کوردستان لە ماوەی نێوان ساڵانی 2014 بۆ 2000 21 بریتی بووە لە 97 ترلیۆن 550 ملیار دینار باشە تەنها چەندێکی بۆ هاتووە بۆ حکوومەتی هەرێمی کوردستان 15 ترلیۆن و 930 ملیار دینار هاتووە یعنی لە بەغاوە مەبەست بەڵێ بەڵێ خۆی ئەگەر ئێمە ڕێکەوتنمان کردە هەموو 2014 تا 2021 ئێمە نزیکەی لەوە حوت هات بەڵام چەندێک نهاتوە بۆ هەرێمی کوردستان زۆر نهات 81 ترلیۆن و 610 ملیار دینار نەهاتۆتە هەرێمی کوردستان یعنی ئەلێرە مەبلەغێکی زۆرە ئێمە 81 ملیار ترلیۆن ترلیۆن دینار زەرەرمان لە ماوەی دە ساڵە بەڵێ بەڵێ لە ماوەی ئەم دە ساڵە دێنە سەر چی داهاتی فرۆشی نەوتی هەرێمی کوردستان لە ماوەی ئابووری سەربەخوا چی بوو کە خۆمان فرۆش بەڵێ بەڵێ کە خۆمان فرۆشیمانە حکوومەتی هەرێمی کوردستان لە چوارچێوەی سیاسەتی ئابووری سەربەخۆی لە ماوەی لە ساڵی 2014 ەوە هەتاکو 2021 باش باشە 2014 بۆ 21 نەک ئەم دوو ساڵش ئەم دوو ساڵی ئەم دوو ساڵیشمان لێ لابردووە نزیکەی 1 ملیار و 100 ملیۆن بەرمیل نەوتی فرۆشتووە باشە و هەناردەی کردووە بجگە لەوەی کە. ڕۆژانە 22 هزار بەرمیل ئەدرێت بە کۆمپانیای کار و بەناوخۆیی ئەوە حساب نەکراوە. ئەمانە حسابی هیچ نییە و ئەو 40 هزاریشی کە بە تەنکەر ئەدزرێت و ئەبرێت و ئەوانە ئەوەش حساب ئەمانە هیچ نەکراوە. حساب نەکرا ئەمانە هەمووی وەکو چۆنەڵە زەڵاتەیەکە و ئەها بۆ بە بەربانگ مقابلات. شەربەتێکی مقابلاتەکەی. شەربەتێکی مێوژە یان شتێکە کە ئەدرێت ئەمە ئەمەیە لەم لەو ماوە من بە نزیکەیی کە بۆ نمونە هەندێک جار چۆتە 110 دۆلار هەندێک جار هاتووەتە بۆ نمونە 30 دۆلار بەڵام بە معدلی کە حسابەکەی نزیکەی 55 بۆ 53 بۆ 54 دۆلار بووە 54 دۆلار فرۆشتێ بە کۆی گشتی بەبێ هیچ خەرجێکی تی یا تێچوون و بڕەکەی بێت حکوومەتی هەرێمی کوردستان 55 ملیار دۆلار کە ئەکاتە 68 68 تریلیۆن باشە ئەمە ئەمە دەستکەوتی بووە بەڵێ بەڵێ 68 بە بێ ئەوەی پارەی نەوت ئێستا بۆت حسابەکەم 68 تریلیۆنمان داهات هەبووە بە بێ ئەوەی پارەی چی لێ دەربکەین پارەی خەرجی کۆمپانیاکان پارەی بەرهمێنانی نەوتەکە پارەی ینی ئەوان و لێ دەرنەکرد نەخێر نەخێر ئەمە ئێمە وەزیری سامانە سروشتەکان هاتوتە لیژنەی ئێمە لیژنەی سامانە سروشتەکان لە مانگی حوزەیرانا بوو هی 2021 وتی ئێمە لە سەدا پ لە پەرلەمانی کوردستانیشە ئەمەی وت وتی ئێمە لە سا 58 داهاتی نەوت ئەدرێت بە چەندێک ئەدرێت بە کۆمپانیای نەوتیەکان ئەدرێت بە خەرجی بەرهمێنانی نەوت لە سا 20 ئەدرێت بە خەرجی بەرهمێنانی نەوت تێچووی دەرهێنانی نەوتەکە لە سەدا چواردەیە شایستەی کۆمپانیاکان لە سا چواردەیە لە سەدا شەشیشی بۆ کرێی گواستنەوە برێک ئەوەی کە بۆ کار و ڕۆزنەفتە ڕوە تو حسابی کە ئەمە 58 لەم 58 یعنی ئەگەر ئێمە بە هەفتایش حسابی بکەین باشە هەشتەکەیشی لێ بەرین بڵێن وازی لێ بێنە لە سەدا پەنجایشی بگەڕێتەوە بگەڕێتەوە بۆ حکوومەت کە 42 گەڕاوەتەوە نزیکەی نزیکەی 28 ملیارد دۆلار گەڕاوەتەوە کە ئەوەی کەم نێڵێم بۆ دە ساڵە بەڵێ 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 دەخێکی کەم آخر بەڵێ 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 چی چیتر هەبووە دزیەکی کە هەبووە لە ناو ئەم مەوزوعی مەلەفی نەوتیا کە هەموو هاوڵاتیان ئەزانن و ئێمە لە کابینەی پێشووە لە کابینەی پێشووە باسی ئەوانە کرد کە 11 دۆلار کەمتر لە بازاڕی لە بازاڕە فرۆشن. لەبەرئەوەی بۆ نمونە ئێمە ناوەندێکی نێو دەوڵەت چۆنەڵێ فەرمی نین یان دەوڵەت نین وتیان ئێمە بە 11 استغلالی دۆلار ژەکرێن بە لەلایەن 11 دۆلار لەلایەن کڕیارەکانەوە بەڵێ بەڵێ 11 دۆلار بە 11 دۆلار کەمتر بەڕێز سەرۆکی حکوومەتی کابینەی نوێم هاتە سەر هاتە بەردەم پەرلەمان و لە دوو کۆنگرەی ڕۆژنامەوانی وتی ئێمە 11 دۆلارەکەمان هێناوەتە 9 دۆلار دواتر هەر لە کۆنگری پێش ڕۆژی جەژنا کە پار کردی وتی گەڕاوەتەوە بۆ 11 دۆلار یعنی ئەمە ئێمە 11 دۆلارەکەی بۆ حسابەکەین 11 دۆلارەکەی بۆ حسابەکەین بەڵام بەپێی ئەو بەدواداچوونانەی کە کراوە لە ئەموو ئەو کۆمپانیانەی یا چاودێریکردنە لە مەلەفی نەوتی و سۆمۆ و ڕێکخراوە نێودەوڵەتیەکان یان ئەو ڕێکخراوانەی کە پەیوەستە بە شەفافیەت لە بواری نەوتیا باس لەوە ئەکرێت ئێمە خەڵکمان هەیە مورتەزا لاخانی من بۆ خۆم قسەم کردووە لەسەری کە ملیارێک دۆلاری لە لوبنانا گیری کردووە سەرۆکی حکوومەت و وتەبێژی سەرۆکی حکوومەت و داواکاری گشتی داوای لەسەرم قەید کردووە وەکو ئەنجومەنی وەزیران لەسەرەوەی کە من وتومە دواتر خۆی خۆیان هاتون و تویانە بەڵێ ملیارەکەمان من دواتر بەڵگەکانی خۆیان لێدوانەکانی خۆیان وتم ئەمە بەڵگەکانە کە خۆتان دوای چوار مانگ شش مانگ هاتنە سەر و قەناعەتی بەڵێ گیری خوارد لوبناان تووشی هەرەسێنان قەیرانەکە بوو ئیجبار بوون کە اعتراف کەن کە ئەم پارەیان لەوەی گیری خواردەوە لە دیلۆی تا ئیعلانی کرد کۆمپانیای دیلۆیت ئیعلانی کرد ئێمە بەو حسابەی کە لامانە کە نزیکەی حە دۆلار کەمتر فرۆشراوە باش حە دۆلار فرۆشراوە سێ کۆمپانیا هەبووە دەڵاڵی کردووە بۆ فرۆشتنی نەوتی هەرێم. بۆ فرۆشتنی نەوتی و لێرەیش وەیڵێم ئەم سێ کۆمپانیایە نە یەکێتی تیا بووە نە یەکێتی تیا بووە چونکە من پرسیارم کردووە یانی کۆمپانیاکان ناوخۆین؟ کۆمپانیاکان کۆمپانیای هاوبەشن چۆن ئەڵێ بەڵام ئەمانن کە وەزیری سامانە سروشتەکان بەڕێز ئەوەی کە تاڵانی نەوتی کرد ئەوەی دزی لە نەوتی هەرێمی کوردستانە کرد وێرانی ئەم هەرێمەی کرد ئاشتی هەورامی بوو ئەمە لەسەر دەستی ئاشتی هەورامی و ئەم سێ کۆمپانیا سێ کۆمپانیای نزیکی پارتی دیموکراتی کوردستانە باش ئەم سێ کۆمپانیایە ئەوەی کە ئێمە لامانە چوار دۆلار چوار دۆلار لە هەر بەرمیلێک نەوتە. قازانجیان کردووە 4 دۆلار ئێمە چەندێکمان فرۆشتووە یعنی ئەوەی کە ئەو ئەو نەوتەی کە باسم کرد یەک ملیار و 100 ملیۆن بەرمیل نەوتمان فرۆشتووە زۆرە لەم 4 دۆلار ئەکاتە چەندێک ئەگەر بە یانزەکە حسابی کەی ئەگەر بە یانزە دۆلارەکە حسابی کەی کاتە نزیکەی دوانزە ملیار و 135 میلیۆن دۆلار چوار دۆلارەکە حسابی ئەو ملیار و 100 میلیۆن بەرمیل نەوتە بکەین ئەکاتە نزیکەی نزیکەی چوار چوار ملیار چوار ملیار و 440 میلیۆن دۆلار ئەم بەس قازانجە بۆ ئەوان ڕۆشت بەس بۆ ئەم سێ کۆمپانیای حیزبیەکە ئەمە لە ماوەی ئەو دە ساڵەشە بەڵێ بەڵێ ئەمە جگە لەوەی کۆمپانیای خزمەتگوزاریەکانیان security ەکەی کە ئەوەی کە باسم کردی ئەوەی کە بۆم بۆ جەنابتم باس کرد کە لە سەدا بیستی بۆ خەرجی بەرهەمێنانەکەی حساب بکرێ بۆ نمونە ئاوێکی ئاوا ئەیەنن بۆت کە هەموو کێسەکە 6 دانەیە بە 2000 دینارە ئەمان یەک ئاویان بە 3000 دینار حساب کردو کۆلایەک بە 7000 دینار فرۆش حساب باشە ئەمە جگە لەوەی ئەو کۆمپانیانە هیچ کۆمپانیایەک هاوڵاتیەک ناتوانێت بچێتە خورمەڵە یا بچێتە شێخان کۆمپانیای خزمەتگوزاری هەبێ ئەم لە 158 بەمەش ڕۆشتوە ئەمە ینی جگە لەوەی ئێستا خەڵک یەک شتی ئەوێ کاک سەر خەڵک ئەزانی لە زەرەری ئەمە ئەگەر بەس ئەو چوار ملیارەی کە بۆ دەڵاڵی دەڵاڵی دەڵاڵەکانی نەوتی هەرێمی کوردستان کراوە و بۆ ئەو سێ کۆمپانیا حیزبێ کراوە بەس ئەوە بدرایە لەم دە ساڵە ئێمەمان توانی نزیکەی 40 هزار خوێندنگە دروست بکەین باشە نزیکەی 23 هزار نەخۆشخانە دروست بکەین جگە لەوەی لە لە هەموو دێهەکانی گوندەکانی زاخۆی دەلالەوە هەتا کفری ئێمە مانتوانی قیری بکەین ئەوەی کە حکومەتی بەڵێ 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 بەس بەوەی کە ئەمانتوانی بخەینە ژێرخانێکی ئەمانتوانی ژێرخانێکی ئابووری کاک ئەوە داتایەکی زۆر گرنگە کاک بەڕاستی کاک هاوڕێ یانی کێشەکە لەمە ئێمە ئەگەر داهاتی هەرێمی کوردستان هەموو فەرقەکەی لەگەڵ حکوومەتتی عێراقا کە ئێمە تەسلیمیەکەین لە چیایە فەرقەکەی لەمایە ئێمە جاران یەک میلیارد دۆلارمان داهاتی نەوت وایە 580 ملیۆن دۆلاری دیار نامە باش ئێستا بەرمۆدا ئێستا پێچەوانە ئەبێت ئێستا پێچەوانە ئەبێت لەم پرۆسەیە چۆن ئەبێت ینی بەڕاستی لەم ڕۆژەوە بزانین لەم ڕۆژە ئەڵێ ئەڵێ سەرو تریلیۆن یەک مانگانە یعنی ئەمە بە واقعی بەڵێ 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 ینی بۆ ئێمە بزانین خەڵکی کوردستانیش لای ئاشکرا بێ وانیە ئەگەر بەپێی ئەوەی کە ئەم ڕێکەوتنە کراوە و ئەوەی کە دیارە حکوومەتی هەرێمی کوردستان ئەیەوێت ئەگەر هیوادارین ئەمە نێنێتە سەر هەرێمی کوردستانە نیەتی ئەوەی نەبێت بێت لەو بودجەی کە حکوومەتی عراقی نێرە بۆ هەرێمی کوردستان و کە لە سەدا دوانزە point حوتەکەیە بەڵێ نێت پارە باتەوە بەو کۆمپانیانەی کە هی خۆیان و شەریکن لەگەڵیانە و قەرزی باتەوە پێویستەکات ئێستا داوا لێرەوە داوا لە یەکێتی نیشتیمان تیمی یەکێتیەکەم داوا لە تیمی گۆڕانەکەم لە معارەزاکەم لە هاوڵاتیانەکەم کە لە ئەمڕۆ لە ئەمڕۆ زیاتر نییە دواوەی کە حکومەتی هەرێمی کوردستان ئیجبار بووە بەمە، ئەمە دەستکەوتێکی گەورەیە بۆ هاوڵاتیانی کوردستان، بۆی نەوتەکەی نەدزرێت نەبرێت و شەفافیەت بگەڕێتەوە، داوایان لێکەین و ئێمە بۆ خۆمان فشارەکانمان بەردەوامەکەین لەسەرەوەی کە لە ئەو پاشەکەوتی موچانەی کە لە موچەخۆران کراوە ئەمە بۆی ئەبێ بگەڕێتەوە بۆ هاوڵاتیان ئەمە لە لە بەپێی چونکە بەڕێز لە سەرۆکی بەرزکردنەوە بۆ ناڵێ بەڕاستی ئەوەش بەڵێ گرنگترین یعنی یعنی ئێمە نە بۆ ئەمەی فەرمانبەر کە یەکی کە لەو خاڵانەی کە لەواچێت لە ئایندا بەرام بکرێت و ئێمە داوامان کردووە ئەوەیە کە داهاتی ناوخۆی هەرێمی کوردستان بچێتەوە بۆ لە هەر شارە و ئەوە نەکات یعنی وەک کە ئێستا لە سلێمانی تووشی بوو هەر ئەمڕۆ کەسە خۆی دەرمانی مووچەیە. نییە بچێتەوە ناوەندێک یان یەک خەزێنە لێوە دابەشکرێتەوە ئەم فشارانەی ئێمە کردومانە لەواچێت لە ئایندا ئەم ئەم قابلی من بالای جەنابت save بێ record بێت حکوومەتی عێراقی ئەبێت لەگەڵ ئەبێ حکوومەتی هەرێمی کوردستان بچێتە ژێرباری ئەوەی کە لە سەدا پەنجای داهاتە ناوخۆیەکان بە تایبەتی ئەوانەی فیدراڵین لە خاڵە سنووریەکانەوە ئەمەیش بێتەوە بۆ ئەوێ و ئەمەیش دیسان ئەبێ بچێتەوە خزمەتی هاوڵاتیانی کوردستان خاڵێکی کەشەوەیە کە جێگەی دڵخۆشییە بۆ من وەکو ئەندامێکی لیژنەی دارایی کە چەند ساڵێک ئیش لەسەر واکەین کە لە خاڵە سنووریەکانە شەفافێت هەبێ دوو وەسڵ نەبێت بە پارەی دینار و دۆلار وەرنەگیرێ چۆنە ڕەسیدی ئەوە نەکەن بۆ کۆمپانیاکان بۆی هینیان بۆ بکرێت ینی چۆنەڵێ لێخۆشببوونی گومرگیان بۆ بکرێت بە قاچاخیا بێنن ئەمانە هەمووی هۆکارێکە بۆی حکوومەتتی عراقی بتوانێت. بە شێوازێکی دروست ئەم خاڵە سنووریاوە داهاتەکەی بێتەوە بۆ خەزێنەی حکوومەتی هەرێمی کوردستان یان خەزێنەی حکوومەتی عێراقی و بدرێتەوە بە هاوڵاتیان و شەفافێتیش بگەڕێتەوە بۆ بۆیە ئێمە دوو شتمان لە بەردەسایە ئەو پارەی کە حکوومەتی عێراقی دیاری کراوە لە بوجا بە دڵنیاییەوە قەنەعەتمان وایە لە برۆ ئێمە ڕێکەوتنێکە و ئەما بێتە ئەساسێک بۆ یاسای بودجەی کە خوێندنەوەی بۆ کراوە بەڵێ چێتە ئەوەی کە قسەی لەسەر بکرێت و تەسەورەکرێت لەم مانگا پەسەند بکرێت و دواتر یاسای نەوت و گازەکە کە ئەمانش هەمووی هۆکارە بۆی کامە بێتەوە هەیەکی چۆنەڵە ڕێکەوتنێکی درێژخایەن و نەوتی هەرێمی کوردستان حکوومەتی عراقی مامەڵی پێوە بکە و بیفرۆشێ ئەمە هۆکارێکە بۆی ئێمە لەو عیبە حکومڕانی کە بەسەرمانە هافتووە لە ماوەی 9 ساڵی ڕابردووە ده ساڵی ڕابردووە ئەوە بووە کە بودجەمان نەبووە کە ئەساسیاتی ئەلفوبێی حوکمڕانی هەرێمی حوکمداری ئەلفوبێی کاری پەرلەمانی بریتە لەوەی کە بودجە بێ بۆچی بودجە گرنگە بودجە لەبەرەوەی گرنگە هەموو ئەو داهاتانەی دێتەوە دەچێتە یەک خەزێنەوە و لەم خەزێنەوە ئەچێتە بەردەم وەزارەتەکان دیارەکە پێویستیەکانی وەزارەتەکان جگە لەوەی کە ئێمە پارەی بۆ مووچە دیاریەکرێت ئێمە پارێکی زۆرە چێ بۆ مووچە کە ئەمە ئەمە دیاری کراوە زامنەکرێت هاوڵاتیان ئەزانن لە ماوەی یەک ساڵی ئایندا موچەکانیان نە دواکەوێت نە لێبڕین لێبێ لە ماوەی یەک ساڵی دااتوە ئەی ساڵی باشە ئەو موچە کاکە سەرکۆ ئەی مەسەلەی بێت ئەی مەسلەی بەڕاستیانی ئەو پرۆژە گرنگە استراتیژانی کە لە هەرێمی کوردستان بە تایبەتی بە تایبەتی یانی ئێمە هەموومان ئەزانین لە ماوەکانی ڕابردوو لە چەند ساڵی ڕابردوو یانی ئەم دەڤەرە بە تایبەتی سلەیمانییە، هەڵەبجەیە، ئیدارەی گەرمیانە، ڕاپەڕینە، هەرچی پرۆژەی ستراتیژی و گرنگە وەستێنراوە بە مەحکومی ئەوەی کە داهات نییە و دەبێت داهاتەکە خۆت دابینی کەی بۆ بودجەی بۆ مووچەی ئەو فەرمانبەرانی کە لەم ناوچانەیە هەن ئەمانە بە چارەسەر ئەگات و بە دادپەروەرانە ئەو پارەی کە لە بەغاوە دێ دابەش ئەکرێت چونکە خەڵک بەڕاستی مەترسی ئەوەی هەیە یعنی کەس نایشارێتەوە. لە بروی یعنی ئێمە بەڕاستی ئەم حکوومەتە حکومڕانێکی دروست نەبووە حکومڕانێکی جیاواز بووە و سزادانی تیا بووە و لێبڕینی موچەی تیا بووە و خنکاندنی ناوچەیەک و ئیبرازکردنی ناوچەی کەی بەدواوە بوو ئەمانە هەمووی ئەمانە یعنی ئەمە خۆ لە خۆڕا دروست نابێت خەڵک زەنی خراپی نییە وڵی خەڵک زەنی باشی بەم حکوم و حیزباتە حیزبانە هەیە بەڵام ئەمانە دایم لە ئاستی چاوەڕوانەکانی خەڵکانین یعنی ئەمە نوقتەکەیە من کاک ڕۆ پێشەوەی جوابی و پرسیاری جەناو بەڵێ بۆیە بودجە گرنگە ئێمە لیژنەی دارایی زۆرینەی پارتی دیموکراتی کوردستانە و جێگری سەرۆکی لیژنەکە پارتی دیموکراتی کوردستانە و هەر بڕیارێک لێوە دەرەچێت ئەگەر بچێتە بواری دەنگدانەوە زۆرین لای پارتی دیموکراتی کوردستانە سوپاسیانەکەین ئەوانیش بەشێکیان زۆر بە بە پەرۆشن بۆی کە بودجە بێ و حەڤە نووسراو زیاترمان کردو بۆ ئەنجومەنی وەزیران کە ئەبێت بودجە بێت ئومێد هەیە بودجە هەمە داوامان کردو داوامان کردووە یعنی گرنگە ئەم ڕێکوتنەوە ئەکات کەمە پاڵنەری زیاتر بێ بۆی بودجە هیچ ڕێگایەکی تیا نەماوە حکوومەتە ئەگەر حکوومەتێکە ئەوێت مسقاڵە زەڕەیەک ئەگەر 10% متمانە بگەڕێنێتەوە بۆ هاوڵاتیان لە بینی باوەڕبوونی هاوڵاتیان بەم حکوومەتە خۆماڵیەی کە ئێستا هەموو هاوڵاتیانی دڵخۆشن بەوەی کە چوونە بە قەرارێکی بەو قەرارێک کە ڕوویداوە تەسلیم بووە ئەمە ئێمە ینی خەڵک دڵخۆشە ئێمە حەزمانەکرد خۆمان لە قوتەوە لەو بڕیارە دەستوریانەی لەوەی کە مافە دەستوریانەی هەرێمی کوردستان هەیەی چونکە بەڕاستی دەستور نە هەموو هاوڵاتیەکەی کوردستان دەنگی پیاوە و بێلایەن دەنگی پیاوە لایەندار دەنگی پیاوە ئەوانی لە دەسەڵاتن دەنگی یاوە بۆیە هەمووی یعنی چۆن ئەڵێ ڕقیبە بۆ ئەوەی کە هیچ مافە دەستوریەکی پێشێل نەکرێت چونکە ئەم مافە دەستوریانە بۆ نەوەی ئایندەی هەموو هاوڵاتیانی کوردستانە بۆ نەوەی پێ خۆش نەبوو کە هەرێمی کوردستان بە ناچاری بچێتە ڕێککەوتنەوە تەسلیمکردنی نەوت لەگەڵ بەغدا. ئەمەش کە مەوزوعێکی دەستوریە پێویستەکات بەم شێوازە بپارێزرێ و ئەو حەقەیشی کە لە بودجەی عێراق ئەنێرێ بۆ هەرێمی کوردستان ئەبێ بخرێتە بودجەی هەرێمی کوردستان. ئەتوانرێت بەم نزیکانە یانی بودجەی هەرێمی کوردستان لەسەر ئەساسی ئەو پشکە بێت دروست بکرێت لێرە؟ هەموو ساڵێک هەموو ساڵێک هەموو ساڵێک وەزارەتی پلاندانان ئەوەی کە ئێمە ئاگادار بین هەموو ساڵێک وەزارەتی پلاندانان لەگەڵ وەزارەتەکانە بودجەی لێیان وەرگرتووە حازری کردووە دەڵێ سەرۆکی حکوومەت وتێتی ئەم ساڵ بودجەکەین حتا 2021 من لەبیرمە ڕۆژژمێری بودجەیان دانا کۆبوونەوەیان کرد یعنی وایان دانا بوو کە بێ لە مانگی سیا ئەو کاتەی کە کاک قوباد سەردانی بەغایە کرد و یەکێتی نیشتیمانی کوردستان زۆر جدی بوو لەسەرەوەی کە ئێمە بێ لەگەڵ بەغا ڕێ بکەین و بە تایبەتی ساڵی 2021 ئێمە زۆر جدی بووین لەسەرەوەی کە ئەو کاتە فشارەکانمانەوە بکەیمە ڕێ بکەوین بەڵام بەداخەوە درەنگ بوو زۆر زۆر درەنگ بوو کە بەو ئەو کارە نەکرا بەڵام گرفت لە پاڵ دروست کرا ئەمە بۆ بەڕاستی. ڕێگری دروست کرا و خەڵکی پێ هیلاک کرا بەڵام ئەمە لە 2021 حکوومەتی هەرێمی کوردستان دوو جۆر بودجەی حاضر کردبوو بودجەیەک ئەگەر لە عێراقەوە بێت بودجەیەک ئەگەر هەرێم خۆی بێ بودجەیەک ئەگەر لەگەڵ عێراقا ڕێ نەکەوت لەو داهاتە بەڵام تەنها لەسەر دەسەڵاتی خەرجکردنی پارەکە لە وەزارەتی دارایی و ئەنجومەنی وەزیرانەوە بێت یان لە چۆنەڵێ بەپی ستاندارتێکی جیهانی وەکەوەی کە هەموو دنیا لەسەریان ڕا لەسەر ئەمە ڕێنەکەوتن و هیوادارم ئەم جارە حەزی شخصی و دەرخستنی شخصی نەبێتەوە کە ڕێگر بێت لەوەی کە هەرێمی کوردستان لەم عیب لەم لە کەداربوونی دیموکراسی و شەفافیەتەی کە تووشی بووە ئەم حکوومەتە تووشی بووە دەربچێ و بە قەنەعاتی ئێمە ئەمانەتوان لە ماوەی 20 ڕۆژە بۆ مانگێک بودجە حاضر بکرێ ئەو کاتە بینێرنە ئەنجومەنی لە ئەنجومەنی وەزیران وەزارەتی پلاندانان وەزارەتی دارایی حاضرێکە دەنێرێتە ئەنجومەنی وەزیران بە چەند ناگات ئەوان شتوان لە ماوەیەکی هەفتەیەکە بینێرن و دواتر دەنێرێ بۆ سەرۆکاتی پەرلەمانی کوردستان ئەوانیش دەتوانن سیفەی ئیستعجالی بدرێتێ چونکە ئەمە قەزەیەکی گەورەیە و بێتە شانازیەکی گەورە بۆ ئەم خولی پەرلەمانە کە لە ئاخیرایەتی کە بتوانن دوای بەڵێ بەڵێ دوو خولە کە هین نەبووە یعنی چۆنەڵی بودجەی نەبووە ئێستا بودجەیە بێت ئەمە ئەمە بۆ گرنگە بۆ ئێمە بۆ هەموو لایەک کە فشار بکەین و ئەتوانرێت لیژنەی دارایی مانگێکی لەبەردەسایە کە بودجەکە ئەوەی کە جەنابت ئەڵێی ناعەدالەتی لەم بابەوە بۆ عەدالەتە گەرەنتی ئەو ئەو عەدالەتە چییە؟ بەڵێ ئەگەر بێتە پەرلەمانی کوردستانەوە و بێتە پەرلەمان چونکە بوجا بێت بە کۆی دەنگی ئەنجومەنی وەزیران بێت بەڵێ ئەمە ئەو کاتە گەر نەعەدالەتی هەبێت ئەخۆ لەو سەرەتا بوجا بۆ نمونە تیمی یەکێتی لە ئەنجومەنی وەزیران ئەگەر قەزیەکە خۆ ئەمە بگاتە گرفتە بەڕاستی. قەزیەکی گەورە بڕواکەم ئیتر خۆ ئەوەش ئەو کاتە ئەو کاتە لەبەر ئەو قوتی کاتە خەڵک لەبەر و لەبەر قوتی خەڵک و لەبەر دادپەروەری دادپەروەری ئەنجومەنی وەزیر تیمی یەکێتیش ئەبێ بگەڕێتەوە بۆی کە نەیەڵێت غەدر بکرێت و تیمی گۆڕانی لێیە و ئەمانە هۆکارن بۆ ئەوی کە بتوانن ڕێگری بکەن و پەیوەست بێ بە قوتی خەڵک و گەڕانەوەی عەدالەت کە ئەمان تیمی یەکێتی داوای ئەمانی کردووە ئەگەر ئەمە جێبەجێ بکرێت ئیجبارە بن بگەڕێنەوە من ئێستا ئەڵێم یعنی ئەمە ئەتوانرێت بگەڕێنەوە بۆ ئەوەی کە دیفاعکەن و دواتریش ئەگەر لەوێش تێپەڕێ لە پەرلەمانی کوردستانە یعنی ئەمە لە لیژنەی داراییە لە ناو قاعە ئەتوانین ئەوەی بکەین بۆ خەڵکی ڕوونکەینەوە مناقەشەی بکەین هەموو ئەمانە هۆکارن بۆی کە بە هیچ شێوەیەک نەعەدالەتی تیانە بێ و گرنتی بێ بۆ کێ حەزەکەم ئەمە پامێکی گرنگ بێ خۆمان دەرەکەوێت کە پلە بەرزکردنەوە گەڕێتەوە چونکە مافێکی یاسایی و بەدەست هاتووی هەموو موچەخۆرانە پلە بەرزکردنەوەی دەست پێکاتەوە و پەیوەست بەوەی کە خانشینی خانشینی هێزەکانی ناوخۆ کە لەبەر 21 ملیار دینار ئەمن وەسانویانە کە پەیوەستە بە نزیکەی 240 هزار هاوڵاتی ئەم هەرێمەوە کە تایەتی چاوێکی لەدەستداوە دەستێکی لەدەستداوە لە پێناو ئارامی ئەم وڵاتە هەیە لە ئەمەی کە من باسێکم بۆ خانشینەکانی زێرەڤانیمە بۆ خانشینەکانی پۆلیسە لە دهۆک بۆ سۆرانە بۆ سلێمانیە یعنی بۆ هێزەکانی ئاسایشی ناوخۆ پۆلیس کە لانگری پارتیە یەکێتیە بۆ هەمویانە یعنی ئەمە خزمەتێکە بەو توێژەی کە ئێستا کەمترین مووچە وەرەگرن 220 هەزارە و ئەمە بێتە گرنتیەک بۆ ژیانێکی شایستە کەمترین مووچە بێتە 400 کەواتە هەزار. توانین بڵێین ئینشاڵا لە دوای ئەمەوە ئەمساڵ ساڵێکی ئارام و ساڵێکی دادپەروەری و ساڵێکی پڕ خۆشی و بێ قەیران ئەبێ بۆ خەڵکی کوردستان. ئێمە ئەگەر لە دوای لە دوای جێبەجێکردنەوە ئەڵێ یانی شەیتان لە ئینەکایەتی لە مابەینایە لە کاتی لە تەفاسیلەکایەتی ئەما بێ لە تەفاسیلەکە هەموو خەڵکی کوردستان ئەمە چونکە قەزیەکە پەیوەسە بە ئەگەر لەما بێڵین نەعەدالەتی دروست بێ بێڵین دابین نەکرێ بۆ موچە ئەمە بۆ وەکو چۆن دە ساڵی ڕابردوو بۆیان چۆتە سەر بەم شێوازەی پێیان ڕات ڕوویەکی خراپە بەڵام بەوەی کە واقعەکە ئەیبینین و لێکدانەوەی بۆکەین و کە ئەبێت ئەو پارەی بێ بۆ مووچە و ڕێکەوتن کرا و مافە دەستوریەکان و کاتە هاوڵاتیانی هەرێمی کوردستان ناتوانن. موچەیان بخورێ و دواجار یەکێتی و هەندێ لایەنی دیکەش لەسەر هێڵن و داکۆشیکارێکی سەرسەختیشن بۆ ئەم بابەتە بەڕاستی من حەزەکەم وەکو دوا پەیام لە جەنابتەوە وەرگرم کاک سەرکۆ هەم وەکو ئەندامێکی پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان هەم وەکو کادرێکی ئەم حیزبەش هەم وەکو هاوڵاتیشی خەڵکی کوردستان ئومێد و ینی هیواکانت چییە بۆ خەڵکی کوردستان یعنی بۆیە چۆنەڵێ ها خەڵک بێ هیوا نەبێتر لەمە وڵی من بە قەنەعەتی من یەکەم بە بۆچوونی من وەکو هاوڵاتیکی کوردستان ئەم پرۆسەیە دەرهێنانی فرۆشتنی نەوتە لە دەست ئەم چەتە و مافیای نەوتانە ئەمە کارێکی سوود بەخشە ئارام بەخشە بۆ هەموو هاوڵاتیان و ئێستا هەموو هاوڵاتیان ئەزانن مانگانە چەندێک بەرمیل فرۆشراوە بە چەندێک فرۆشراوە و نانی ئەو دەڵاڵی فرۆشتن و کەمبوونەوەی نەوت و ئەوانەیش هەمووی بڕێت ئەمانە هەمووی ئەمانە خۆ خەریکە هاتەخن لە داخا یعنی ئەمانە تر ئەو ئەو سەڵتەنە و ئەو مانگانەی 100 میلیۆن دلارەی لە داهاتی نەوتە ئەبرا و ئەخرایە بۆ حیزبێک ئەمە نامێنێ ئەمە کۆتایی پێدێ ئەمە بێتەوە کارێک بۆی کە ئەم پارەیە بۆ هاوڵاتیان بێ و پێویستەکات بەڕاستی یەکێتی نیشتیمانی کوردستان و لایەنەکانی کە لەم قەزیە سازش بۆ هیچ شتێک نەکەن ئامادە بن هەموو شتێک لە دەست بن لە پێناوی خەڵکی کوردستان لە پێناوی ئەو پارەی کە دێت بۆ موچە و بۆ خۆشگوزەرانی و بۆ پرۆژە استراتیژیەکان بێت و عدالەتێک بگەڕێتەوە بۆ هاوڵاتیانی کوردستان لە دوای ئەم دە ساڵی قڕبەسەری ئابووری سەربەخۆ تۆزێک ئاهێک بێ بە دڵیانە و ئومێدیشمان وایە کە ئاهێکی خۆش و بتوانێت خزمەتگوزاریەکی باش و مووچە دواکەوتنی تیا نەبێ و سەرموچە و ژانەوە هەبێت و پرۆژەکان ئەوانەی بکەوێتەوە کە سەر پێی خۆی. مامۆستایانی گرێبەستن ئەوانەی کارمەندانی تەندروستین گرێبەست نیە ماتوانین لە بودجە جیان بکەینەوە بە پێی ئەو پارەی کە دێت ئەمانە هەمووی ئەوەیە و دواتر پارێکیش دابین کرێ بۆ بەرهێنان بۆ سەر گرنگە. بۆ س- بۆ سەرخان و ژێرخانی ئابووری هەرێمی کوردستان. کاکە سەرکۆ ئازاد ئەندامی پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی یەکێتی نیشتمانی کوردستان سوپاس دەکەم کە لە بەرنامەی پانۆراما لەگەڵمان بووی. ماندوومان کردی دەستەکانت خۆش بێت. بەڵێ بینەرانی بەڕێز ئەڵقەی ئەمشەوی پانۆراماتان پێشکەش کرا ئێوەش ساغ و تەندروست باش بن خواتان لەگەڵ.